خۆشەویستان ئێستا بەو شێوەی ئەوە هەر ژانێکی زۆر زۆری هەبوو، دوای بەخۆشی قسەتان لە بۆ بکە بزانە ئەوە لۆمان لێ کردو بە کاملی. ئەجە ئێستا شەقی دەکەین. بسم الله اللهم لا سهل إلا ما جعلته سهلا وأنت تجعل الحزن إذا شئت سهلا. بزانی چەندی دەدا؟ ئازان ئەو بەردە گەورە لەگەر ئەوە یەک بەرد، بزانین ئەوە دوو بەرد. ها خۆشەویستان دەبینن جێتان لە دووتی. ئەها ئەو دوو بەردە گەورەیە، ئەها ئەوە پەنجەم دەبینن تەمەشاکە، ئەو بەردە گەورەیە، ئەو دوو بەردە گەورەیە، ئەوە لەتان باز دەکە ئەو چەند ژانی هەبوو سبەینێکە. طبیعی خۆشبەختەوەی بەشدار لە مهرەبانی، ئەوەی کە مشارەکەی مهرەبانی کردیە، ئەوەی کە دەبیتە شیریک لە لادانی ئەو ئازارەیەی بەهەشت گران بەهایە، ئەوە ڕێگای بەهەشتە، چونکە ئازاری خەڵکی لا دەدەین. بزانە ئەو بەردەیە جێتان لێیە، ئەو بەردەڕەقەیە لەگەر ئەو بەردەیە ژانێکی زۆر زۆری دروست کردبوو، پیاوی خوار کردبووەوە. بزانە چەند ئەزیەتی جێ کێشا بوو. یگۆ فریام کەوە دکتۆر دلێر بە هەموو شتێکی ڕازیمە، لۆت تەوقع دەکەم، بەس ئەو ئازارم لە کۆرکەوە. ئەوە عملیاتمان لۆ کرد بە جیازیش، بە جیازی بەبێ ئەوە جیجی بتەقێنم، بە کونەکەی بە جیازە باشەکانی مێرەبانی عملیاتمان لێ کرد. تەمام. تقریبا 10 ڕۆژ دەبی ئازارێکی زۆر لەو منتیقەیەم بوو، زۆر زۆر بوو. پاشەوەی کە سۆنارم کرد زانیم بەردی زراوم هەیە، بەردەکەشم گەورە بوو زۆر. چەند دکتۆریشمان کرد و چەند دەرزی و عیلاجمان بەکارهینا، بەڵام نە ئازارەکەم شکا نە ژانەکەی کەم بووە. گوتیان دەبی فەتح بکەین، چونکە بەردەکە زۆر گەورەیە، ئیوەی نییە بە نازۆر ئیشەکەی بکەین. بەڵام خۆشبەختانە دکتۆر دلێر دەستی خۆش بی و خوا سەد ئەوەندەی بینتەوە ڕێی تانی بە نازۆر ئەویشەم لێ بکاتن و هیچ ئازارێکشم نەمایە و بەردەکەش زۆر گەورەوە، بەڵام بە خلالی ماوەی کەم بە نیو سەعاتی ئیشەکەی لۆم تەواو کرد. ئەوەشم لەبیر چوو، نەک بەس بەخۆی، هەتا ئەو ستافەی کە لە گەلی ئیش دەکەن لە ژووری عەمەلیاتی، ستافەکی زۆر تۆکمەیە، زۆر شوێنەکان زۆر پاوخایەنە. بەڕاستی زۆر خەستخانەمان کردیە، عەمەلیاتمان زۆر کردیە لە خزم و کەسان. تەمشای جێیەکەی دەکەی بەڕاستی دڵت دەکرێتەوە، هەز بە نەخۆشی ناکەی، غورفەی گەورە، شوێنی باش، دکتۆری باش، ستافەشی باش لەگەڵ ئیش دەکاتن، لە سوسای خۆش بیتن. ئینشاءڵڵا هەمیشە سەرکەوتوو و سەرفراز دەبیتن. میهرەبانی، دڵسۆزی و لێزانی.